السلام عليكم متابعيني خوشويست. بابتي قلت المال هي او بوري خوجي وخالش لغة كان بازكي سرتا تماشي ام بينانا بكن اما لبريتين لشي لخالي شلو اما دودانا اما جدودانا اغلى اما ياك اما دو اما سي اما ياك اما دو اما سي اي اما شان اما ياك اي اما اما هريكا بما ناو بيجي خالي شلو اغلى بجرينجا لخالي شلو اما خال اما دو خال او خالي شلوق اقا دار بها كان ماني كوتا خوجي اگر بمشيوي بو اقا دار او بريتي لچي لم خالي يعني نخشكا گورترین بهای کتا خوجه گورترین بهای کتا خوجه بالا ما گردم شوه بو ما گدر با اما لم خاله دا بچوکترین بهای کتا خوجه اما گورترین بچوکترین کمانتا اما گورترین و بچوکترین تماشا يا أمانة كان زورا سا بكولة ترين بتشوك ترين أمان بلغ السلوية أمان تشي بلغ السلوة بكولة ترين بهاي كوتا خوجي أي أمان بتشوك ترين جا أغادر با ايتوان اينا بيا ها ببي ويني بلان بربولان يم بسيران بدوش ماري خالي شلوخ اكان چند خالي شلوخ من اعوان يك دودان انجا جماري بها كاني او پاري خوجي نخشاك چند او پردی خوجی اگه در با چند باعته دو دانه همه یک همه دو با اگر جماری با کانی او پردی خوجی نخشه که چند دو با با هیچی معنی ایکس لکم خال نخشه که با هی بچوکتری خوجیه لکم خال ایکس و وای بدوزره اما بچوکتریم با هی ایکس اکی چند ایکی زیه که به های وای سالبیه که لکم خال نخشه که به های گورتین خوجیه ایکس وای بزوزه آره احالی را گورتین به هایه ایکس اکه چنه سالبیه که به های وای چنه سی که آتا سالبیه که سی اما بریدیه لا اولامه که اگر داری ام بابا تبا اگر دوباره کردنو اگر دار با خالا شلوقه کن و هر وها او پاری کتا خوجی ایک بسیاره ام بسیاره اگر دار با اما سيه اما جيره كان السالب لم بسيار دا خالش لوقا كان جماريان جلا اما ياك اما دور او خالش لوقا او باري كوتا خوجي لكام خالة دا ام نخشيه او قولتين كوتا خوجي قولتين كوتا خوجي
خوجية گەورەترین کۆتا خۆجییان گەورەترین بەهای گەورەترین خۆجی هیچ وڵاتێکی نیاگەدارن بەهای گەورەترین خۆجی یان گەورەترین کۆتا خۆجی بەهای گەورەترین بەهای گەورەترین خۆجی گەورەترین ئێرەکانەیە ئەکاتە چەند ئەکاتە سێ کاتێک ئێکسەکە چەندە ئێکسەکەمان سالبی یەکە ئەی ئەمە بەهای بچووکترین خۆجیەیە بەهای بچووکترین خۆجیەیی خۆجیەیی دەکاتە چەند کاتەکەم سێ کاتێک چی کاتێک ئێکی زێکسان بێ بە یەک وەکو بیانەوە ئاگەدارتم ئەم بابەتە زۆر گرنگە چینە سەر بابەتێکی تر ماوەکان بابەتی پێنجەم ماوەکان ماوەی ڕۆلە زیادبوون و ڕۆلە کەمبوون تەماشاکە دائیمەن ئەمە گریمان قادرمەیەکە بەم شێوە ئەمە بێنە پێشتای خۆت ئاگادار بە ئەمە چییە ئەمە ڕوو لە زیادبوونە تۆ سەرەکەی سەرکەوتن چی ڕوو لە زیادبوونە ئەوە زیادبوونە ئەی ئەمە چی تە خوارەوانێ کەمبوونەوەیە کەواتە هەر جوێنێکت بینی ئاوە تەماشاکەی ئاگادار ئەوە ڕوو لە زیادبوونە ڕوو لە کەمبوونە ئەی ئەمەیان ئەمە ڕوو لە کەمبوونە ئەوە ڕوو لە زیادبوونە قادرمەکە چی لێ هاتووە قادرمەکە ئەمای لێ هات ئاگادار بە ئەمە قادرمەکە بۆ خوارەوە ئاوە بۆ سەرەوەی ئاگادار کەواتە ئاگاداری ئەمە بە زۆر گرنگە ئەوە ڕوو لە زیادبوونە ئەمە کەمبوونە هەر وێنێکت بینی دەم وێنانە بەدەر نیە ئاگادار وێنەی ئاوایە داوان ئەمە چییە ئەمە قادرمەکەیە ئەوە ڕوو لە زیادبوونە ئەوە قادرمەکە ڕوو لە کەمبوونە قادرمەکە ڕوو لە زیادبوونە ڕوو لە زیادبوون تا ئێرەکانە ڕوو لە کەمبوون ڕوو لە زیادبوون ئاگاداری ئەوە بە وێنەیەکی تر ئەمە ئەوە ڕوو لە کەمبوون ڕوو لە کەمبوون ڕوو لە کەمبوون ئەوە ڕوو لە زیادبوون تا ئێرەکانە ڕوو لە کەمبوونە تەماشاکە یەک وێنە پرسیاری تر نەخشەکە ئەوە کەم کەم ئێتە خوارەوە کەم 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 تا ئێرەکانە لێرەکانەوە بەرز دەبێتەوە تا ئێرەکانە لێرە دوایەتەوە خوارەوە ڕوو لە کەمبوون ڕوو لە زیادبوون ئەمە چێتە ژێرەوە ئەمایەتە سەرەوە ئامایەتە خوارەوە ئەوە شتێ لە بابەتانەی ئاگادار بە ئەمە ڕوو لە کەمبوون ڕوو لە زیادبوون ڕوو لە کەمبوون تەماشای ئەم پرسیارانە بکەن ئاگادار ئەمە پرسیاری وەزاری بە پێی وێنەی بەرامبەر وەڵامی ئەم پرسیارانەی خوارەوە بدەرەوە لەوانەی داهاتوو باسی یەکەین تکایە سبسکرایب و شێری ڤیدیۆکانتان بیر نەچێت